برانی خوشویستم با هەڵمان پێکەوە پاسەوانێکی دڵسۆزی کتابی خدای گەورە بین سبحانه و تەعالی و بەلای هەمووشمان سنەی پێغەمبەری خۆشەویست عەلەیهی سەڵاتو و سەلام وەکو نووری چاومان بپارێزین سنەی پێغەمبەری خۆشەویستمان عەلەیهی سەڵاتو و سەلام هێڵی سوور بێ ڕێبە هیچ کەسێک نەدەین درژایەتی سنەی پێغەمبەری خۆشەویست عەلەیهی سەڵاتو و سەلام و لەگەڵ ئەوەشدا سەحابەی کیرام ڕەزا و ڕەحمەتی خودای گەورەیان لەسەر بیتن هەموومانمان خۆش دەوێ هەموو سەحابەکانمان خۆش دەوێ و دەڵێن ڕەزا و ڕەحمەتی خودای گەورە لە هەموو سەحابەی کیرام بی واللهی دژایەتی سەحابەی کیرام و دژایەتی سنەی پێغەمبەری خۆشەویست عەلەیهی سەڵاتو و سەلام لە جەهلەوە دەست پێ دەکات و بە کوفرەوەش کۆتایی پێ دێ سنەی نبی بۆتە هۆکاری ئیهانەکردنی خوا بۆتە ئیهانەکردنی پێغەمبەر جەهید ئێستا باسێکم سنەی نبی طعن لە قورئان دەدا طعن لە ذاتی پێغەمبەر دەدا باشەجەهید ئێستا من مەسەلەن بۆ ئیهانەکردنی خوا تو دەڵێ سنە بۆتە ئیهانەکردنی خوا سنە بۆتە ئیهانەکردنی خوا مثلا لا این بیانین او احادیثانی که ابو هریره روایتی کردوه مثلا لا بخاری هاتوه الله یکشف ربنا عن ساقه فیسجد له كل مؤمن منه طبعا حدیثه که دور درجه بعض لو ده که روش قیامت هر امت دوای خوای خوای دکویتن مسلمان انتظاری خوا دکن باشه لا بخاری هاتوه حتا خوا دیتن دلی انا ربکو مسلمان اصلا دلی نعوذ بالله منك یعنی مسلمان اگر بخوا دلی نعوذ بالله منك دلی فیکشف عن ساقه خوا قاتی خوی کسب دکا باشه از حتی اشتیکم بیاد و ابن قیمی جوزی لنونیه کی در جلد ساقه او ساق مثلا جلد اما این آنها کنیه بخوا اما ترسیم کنی اخوانیه ایمان را خوای خویان نناس نوا باشان چی بدم لعینین تکی دکات و دلی ام ساقش ساقی یمنایه قاتل راسي قاتل سبيليه اما البخاري هي بله صحيح البخاري لا صحيح لا صحيح البخاري لا صحيح حديث جديد هي دريت جهنم يكثر اخواته وحتى يضع الرب العزه قدمه فيه ها كاتي خوي غنياك خلق اشتياتي داك البوي بي باس نوا دا قاتل شانت دخس خوش كبر انا خوش استم خلشي باسي گۆڕینی جوگرافیای ناوچەکە دەکات بەڵام ئەوەی کە زۆر خەتەرە و ترسناکە ئێمەی موسڵمان دەبی ئاگاداری بین پلانەکە لەسەر گۆڕینی فیکری ناوچەکەیە پلانەکە لەسەر شێواندنی منهەجی ئەهلی سونەت و جەماعەتە پلانەکە لەسەر ناشریکردنی سنەتی پێغەمبەری خۆشەویست و سەحابەی کیرامە لێ چەندە ئیهتیمام و گرنگی بە ئەو بیردۆزە و نەزەریاتان دەدەن کە قسە لەسەر گۆڕینی جوگرافیای ناوچەکە دەدەکات ئەوەندەش ئاگاداری ئەو بیردۆزە و نەزەریاتانە بن کە هەوڵ دەدا فیلوبۆچوونی ناوچەکە بگۆڕی ئەو نەزەریە و بیردۆزانەی کە هەوڵ دەدەن مەنهەجی ئەهلی سونەت و جەماعەت بشێ لە ناوچەکە بشێوێنێ لە خوای گەورە داواکارم عەزە و جەل ئەو مەنهەجە پیرۆزە محفوظ کە دنجی اسلام رادیوی هولیوان